ئیتر نازانێ بۆ تیرۆر کرا. ئەوکورا خینی ئەوکورا ئێها بەلاش بڕوە ها بڕوە خینی ئەگە دەژڕە با بڕوە قەیدینێ زجی من سوتە سوتە قەیدی داوم لە خوا لەوێ خوا حەقم دەکا لە سە دنیاژنا لە بن دنیایی دا دەکەم لەو بۆتە داوم دەستگا بە ڕێزەکان خینی داکم و بابم بزرنەکەن و حەقی برایەکانیشم بکەنەوە بەزووترین کات تاوان باران دەستگیر بکەن. سەردەش عوسمانی ڕۆژنامەنووس و خوێندکاری قۆناغی چوارەمی بەشی زمانی ئینگلیزی زانکۆی سەلاحەدین سێشەممە ڕێکەوتی چواری پێنجی 2010 کاژمێر 8:30 سەرلەبانی لە کاتی دەوام و لەبەردەم کۆلێژی ئەدەبیاتی زانکۆی سەلاحەدین لەلایەن کۆمەڵێ کەسەوە ڕەفێندرا و دوای 24 کاژمێر لە شاری مۆسڵ تیرۆر دەکرێت. سامان بەشارەتی، KNN هەولێر.